سڵاوی خواتان لەوێ قوتابیانی پۆلی دوازدەی خۆشەویست من مامۆستا عەلی باپیر ڕوستایی لەگەڵتان ئەبم لە کۆتا بابەت لە unit ی دووەم کە ئەویش بە ناوی too to لەگەر enough to ە لێرەوە دەمەوێت دەستخۆشی لە قوتابخانەی کۆششی ئینگلیزی ناحکومی بکەم بۆ ڕەخساندنی ئەو دەرفەتەیە کە بتوانین زیاتر خزمەتی قوتابیان بکەین لەگەڵمان بن بۆ ڕوونکردنەوەی too to enough to موقارەنەیەکمان کرد جیاوازێکمان کردە چۆنێتی بەکارهێنانی too to لەگەر enough to بەخۆی too to ڕستەکە بەخۆی مەعنای نەرێ دێ مەسەلەن من دەڵێم this box is too heavy to carry دەڵێم ئەو box ئەو سندوقەیە ئەوەندە گرانە پێم هەڵناگیرێ کە پێم هەڵنەگیرا ئەوە ڕستەکە پێی دەگوترێت چێ دەلالەت لە نەرێبوونی ئەکا کەواتە ئێستا یاسایەکان و چۆنێتی حلکردنەوەی لەگەرمان بن شێوازی too to کو بەکاردێ و enough to چۆن دەتوانین بەکاربینین لە too to هەمیشە adjective دەکەویتە ناوەندی ئەو to ی گەورەمان هەیە لەگە to ی گچکە adjective هەمیشە دەکەویتە ناوەندیا یعنی adjective لە ناوەندی to ی گەورە to ی گچکە هەر کاتێک adjective بکەتە پێشی بزانە هەڵەیە ئەوە یەک دوو و لەبەر ئەوەی too بە خۆ معنای نەرەیە ڕستەکە نابی not ی تێدابی لۆ چکە بەخۆی ڕستەکەمان too ەکە بە معنای نەرەیە ئەو بەرزمەی too to لە ئاج لە enough to ی بابە enough to لێرە زیاتر لەو ڕستەکەی ئەرێ بەکاردەینین و هەمیشە adjective ەکەش دەکەویتە پێش چێ دەکەویتە پێش enough to ی یعنی کەواتە هەر کاتێک دیتت adjective کەتە مابینی enough و to بزانە هەڵەیە وەکو too to نییە adjective لە مابینی to ی گەورە to ی گچکەیە بەڵام adjective لە enough to ی adjective دەکەویتە پێشی ئەمە لێرە گۆتمان ناکرێ not ی تێدابی چونکە بەخۆی نێرەیە بەڵام لێرە دەکرێ not ی تێدابی کەواتە ئەوە جیاوازیەکە دوو جیاوازی زۆر مهمن ئاگدار بن too to بێ not ە بەڵام enough to not ی تێدایە adjective دەکەویتە ناوەندی too to ەکان بەڵام لێرە adjective دەکەویتە پێش enough to ی و شتێکی کەشمان هەیە لە یاسای بەکارهێنان دەبی ڕستەکەی بزانین ئایا present ە یانە past ە چونکە لە verb ی is و am و are لۆ present ە لە ڕابردووش وەرە ئەوجا دیسان singular و plural ەکەش لەگەر بەکاربینین یاسایەکەمان بەو شێوازەیە subject مان هەیە لە verb ی is am are لە ڕابردووش was و were و چ هات یاساکە گۆتمان to ئەوجا adjective ئەوجا to ی گچکە و لە هەموو کاتش لە دوای ئەو to ی base دێ ئاگدار بە هەر کاتێک ئەو فرمان گۆڕاو کرابووە ed ing یعنی شتێک پێ s چ پێوە بزانە و غەڵەتە کۆدەی base ی لە دوو بێ ئەگەر تەماشای enough to ی بکەین هەمان یاسای وەکو too to یە بەڵام تەماشا subject هات هەمان شت is am are ی تێدایە بەڵام یەک not مان لۆ زیاد کرد گوتمان چکە ئەوە نابی not تێدابی ئەوە دەبی not تێدابی وە لە ڕابردوش was were ە بەڵام چیان پێوێ not ی تێدا ئەوە بەراوردەکە بەراوردی دووەم لێرە گوتمان adjective لە مابینی هەردوو to ەکانە بەڵام لێرە adjective کەتە پێش چێ کەتە پێش enough to ی و لە دوای to ش هەمیشە چ دێ چاوگ دێ وەکوەی ئەو ئێستا پرسیار سەر تەطبیق بکەین شێوازی پرسیار حلکردنەکە کووە بۆ نمونە دەڵێ چێ Why didn't you buy the watch ئەو لۆ سەعاتەکەت نەکڕی؟ دەڵێ It be expensive for me buy ئێستا ئەمە دوو ڕستەمان هەیە ڕستەیەک بەس پرسیاری لێ کردیە دەڵێ لۆ سەعاتەکەت نەکڕی بوو عیلاقەماوان بەوەی نییە تەنها عیلاقەمان بەوەیە ئایا ڕستەکەمان ڕابردووە یا ڕانەبردووە ئاگاداری وی بن لەبەرئەوەی did ی تێدایە ڕستەکە ڕابردووە ئەوجا was بوو were بوو یان did بوو یانە ed بوو هەر فرمانێکی ڕابردووی تێدا بوو دەلالەتی ڕابردوو تێکرد دەبی ئەتوو پرسیارەکەی بە ڕابردوو حەل بکەی ئێستا verb be مان هەیە ئەو verb ی is am are was were ە کەواتە verb be لەوانە بە پێک دێ ڕستەکەشمان ڕابردووە is am are بەکارنان یان was بەکاردێن یان were کەواتە لەبەری ڕستەکەشمان it ە it ەکە چ وەرگری لە حالەتی تاک دەرێن it was کەواتە ئەو be دەکەینە was ئەوە it was ەکەمان تەواو کرد ئەوە خانەی یەکەم خانەی دووەم ئێستا to plus adjective و to دێت ئێستا ئەوەی بەکاردێنین یەکەم جار گۆتمان دەبی to ەکەی بکار بەکاربینین ها it was مان نووسی ئەو جارە to هات adjective لە چێ بینین دەڵێ مامۆستا adjective دەکەوێتە مابینی ئەو دوو کەوانانە ئەوجا ئەو دوو کە مابەینی ئەو دوو کەوانەیە جاری وایە adjective ەکە وشەیەکە جارێ وایە دوو وشەی لەگەرە جارێ وایە سێ وشەی لەگەرە هەرچەندی لەگەر بوو هەموو وشەکەی دەنووسین و مابەینی ئەو دوو کەوانەی ئێستا مە گۆتمان it نووسیمانەوە be ەکەمان کردە was لۆ کرمان ڕابردوو چکە ڕستەکە ڕابردووە باشە to ەکەشمان دانا ئەو جاری پێویستمان بە adjective ی adjective یش دەکەویتە مابین ئەو دوو کەوانەیە کەواتە expensive for me هەموو دەنووسیەوە expensive for me. هەموومان نووسە چ ماوە to ئەو to شمان دانا و لە دوای to ی چ دێ base دێ base ەکەشمان چییە by کەواتە by ەکەشمان نووسیەوە ئەو پێی گۆترێ چ بابەتی too to ها دەڵێ it was too expensive for me to buy زۆر گران بەها بوو نەمتوانی بیکڕم ڕستەیەکمان هەیە دەڵێت I can't drink that milk ناتوانم ئەو شیرەی بخۆمەوە ئێستا لێرە modal verb ی بەکان هەیە بەڵام modal verb ەکی بەکارهێنایە modal verb ەکەمان ڕانەبردووە ئەها ئەوە ڕابردوو بوو ئەو ڕانەبردوو مادەم ڕانەبردووە کەواتە دەبی is am are بەکاربی نابی was were بەکاربینی باشە ئێستا دەڵێت چێ دیسان subject ەکەمان it ە مادەم it ە it وەرەگری is ئەوە it is ەکەمان دانا دوایێ چ دێ too adjective too ئەوە too ەکەمان هینا خوارێ adjective ەکەمان چییە hot for me یعنی زۆر گەرمە زۆر گەرم بوو ها hot for me یەکەمان دانا ئەوجا too ی گچکە هات ئەو too ماندانەوە چاوکەشمان چیە drink ە drink ەش دەنووسینەوە دەڵێ it is too hot for me to drink ئەوە بە نسبەت too to ئەوجار دێینە سەر enough to ئەگەر enough to حل بکەین گوتمان enough to adjective دەکەوێتە پێش enough to ی ئا بۆ نمونە subject گوتمان بەڵام دەبی چی تێدابی دەبی not یان تێدابی زبرە isn't wasn't یان I am not weren't aren't adjective enough to ئەوجا base ەکەی لە دوو دێ بزانین پرسیارێک لەسەر لەسەر ئەو شێواز حل بکەین دەڵێ چێ I not be ها هەلێرانە باسی کردیە مادەم not ی پێوەیە ئێستا ئەوە دەبی بە چ حەل بکەین دەبی بە enough to حەل بکەین نای بە too to حەل بکرێ کەواتە لە چێ I not be strong lift the box use enough to دەڵێ enough to بەکاربینە باش ئەمە گۆتمان subject ەکەمان چێ I ە I لە verb be چ وەرگری am دەڵێن I am خۆ نایبرێن I is I are کەواتە دواتر I am مان بەکارهێنا دەبی چی پێوە بکەین not I am not لۆ چکە گوتمان to دەبی not تێدابی دوای strong ەکە چما strong ەکە adjective ە هیما هینامانە پێش چێ پێش enough to ی ها دەڵێ I am not strong enough to و lift ەکەش چییە چاوگە complement ەکەش وچ خۆمان دەنووسینەوە دەڵێ I am not strong enough to lift the box لە ئیمتیحان جاری وا هەیە ئەو strong ەی دەیخیتە مابەینی enough و to ی یەکسەر غەڵەت دەبی ئاگادار بن کەواتە وەڵامە دروستەکە چیە I am not strong enough to lift the box ڕستەیەکی کەمان هەیە دەرێن چێ why didn't Lana go to college لانا لۆ نەچوو بۆ کولیەی سەبەبەکەی چ بوو ئەوش دەرێ she دیسان be not مادەم not ی تێدایە بە enough to حەلەکەین دەرێ old adjective ە چاوکەشمان چێ go to college use enough enough ی بەکاربینە باشە ئەمە گۆتمان ڕستەی یەکەمان ئیش پێ نیە تەنها لۆ حالەتە ئیشمان پێیە ئایا ڕستەکەمان ڕابردووە یان نەبردووە لەبەرئەوەی did ی تێدایە کەواتە ڕستەکە ڕابردووە دەبی ئەو be ە حیسابی was یانە were ی لۆ بکەین لەبەرئەوەی subject ەکەشمان she ە کەواتە was ی وەرەگری were ی وەرناگری کەواتە subject ەکەمان چیە she ە چی وەرگرت was وە not شی دەی پێ بی wasn't دوایە چ هاتی adjective adjective ەکە دەکەویتە پێش enough to ی old enough to وە go یەکەش چاوگە ئەوەشمانی ناخوارێ دەڵێ چێ she wasn't old enough to go to college ئەوەش بە نسبەت enough to ئەگەر هاتوو adjective بوو با بە حالەتی یەکەم ئەگەر adjective مان بەکارهینا لە حالەتی too to دەکەویتە مابینی too ی گەورە و too ی گچکە بەڵام لە enough to دەکەویتە پێش enough to ی adjective ئەو جارەی باسی ناوی بکەین ئەگەر ناومان هەبوو لە جیاتی adjective ئەو جارە ئەگەر adjective یعنی adjective مان نەبوو ناومان هەبوو ئاگدار بن زۆربەی جاران سەتا 95 بەرەو سەرێ subject ەکەمان there ە هەر کاتەکیش ئەگەر subject ەکەمان there بوو there is there are there was there were ئەوانەی هەموو وەرەگری جگە لەوانە هیچ کە وەرناگری there do does و did ی وەرناگری there am ی وەرناگری ئەگەر ئەو هاتبوون لە ئیمتیحانی چانەوە غەڵەتن کەواتە بە کەیفی خۆشمان نییە ئایا ئەمە there is ی دابن یان there are یان there was یان there were ئەگەر ڕستەکەمان ڕانەبردوو بوو there is و there are ە ئەگەر ڕستەکەمان ڕابردوو بوو there was و there were ە. ئەدی دیسان is و am و are و was و were ەکە ئەی تا کۆکەی کو دابنێین؟ ئەمە تازە بەخۆ باسی ناومان کرد گۆتمان هەر کاتێک ناوی لە دوات ناوەکە دەزانی ئایا تاکە یا کۆیە ئەگەر ناوەکەمان تاک بوو دەرێن is یانە was ئەگەر ناوەکەمان کۆ بوو یان دەڵێن are یان دەرێن were و شتێک کەشمان هەیە ئاگدار بن ئەمە many مان هەیە لەگەر much many هەمیشە many و few ئەو دوو وشەیە موهیمن ئاگەدار بن many و few هەردووکیان ژمێردراون و هەمیشە کۆیە. یعنی هەر کاتەک many دیت لەگەر few ئەوە بزانە لۆ ژمێردرە بەکاردێ are ی لەگەر بەکاردێنی یانە were ی لەگەر بەکاردێنی و ئەگەر much و little مان دیت ئەوە لۆ نەژمێردراو بەکاردێ much و little هەموو جار یان is ی لەگەر بەکاردێنی لە ڕانەبردوو یانە was ی لەگەر بەکاردێنی لە ڕابردووی is ە کە گۆتمان لۆ ڕانەبردوو was ەکەش لۆ ڕابردووی ئەوە ئەو تێبینیە موهیمە ئاگادار بە. many و few ژمێردراو هەمیشە کۆیە، much و little نەژمێردراوە هەمیشە تاکە. ئەوجا دیسان با پێتان برێمەوە. ئەمە گۆتمان لە adjective دەکەویتە مابینی too to ەکەی و لە enough to ش دەکەویتە پێشی. بەڵام لە ئەگەر هاتوو adjective مان نەبوو ناومان هەبوو ناوەکە دیسان لە too to ی هەر دەکەویتە ناوەند بەڵام لە enough to جێکەی دەگۆڕێ دەکەویتە مابەینی enough و to ی کەواتە نای بکەویتە پێش enough to ئەگەر کەتە پێش enough to ی وەکو adjective نییە غەڵەتە برین دەڵێن there be many books read use too to دەرێ ئەو ڕستەیە too to ی لەگەر بینێ باشە مادەم ڕستەکەمان too to ە و many books یشی تێدایە many books noun ە adjective نییە هەر اعتیادی هەر دەکەوتە ناوەندی گوتمان there ەکەمانی ناخوارێ ئەو be یەمان لۆ کردە are چونکە گۆتمان many لۆژمێردراو بەکاردێ لۆ گۆی گۆتمان are نەمان گۆتیتە نەمان گۆتیە is کەواتە دەری گۆتمان there are ئەوە یەکەممان نووسی دوایە چ دێ to ئەوجا many books to read ها many books کە تەمابینی to ی گەورە لەگە to ی گچکە و چاوگەکەشمان چییە وەک خۆی هینایە خوارێ ڕستەی چکەمان هەیە دەڵێ there be much revision ئێستا دەرێ much revision دیسان noun ە بەڵام noun ێکی کووە uncountable ە ناژمێردری کەواتە دەبی there is یان there was ی لەگەر بەکاربێنین اعتیادیە ئەوە there is مان بەکار هینا be یەکەمان کردە is لۆ چکو گۆتمان ئەو نەژمێردراوە دەیەڵا ئێستا to لەگەر توشمانی ناخوارێ و noun ەکەش دەکەویتە مابینی هەردوو to ەکانە much revision و چاوگەکەشمان دووە کەواتە بەو شێوازەی حەل کرا. دیسان دەرێن چ there be much noise sleep دیسان much noise uncountable ە دەکەویتە مابینی to ی گەورە و to ی گچکە و چی لەگەر بەکاردینی یان is ی لەگەر بەکاربینە یان was ی لەگەر بەکاربینە اعتیادیە چونکە عەلامەتە چی پێوە نییە برێ ئەو ڕستە ڕابردوو یا ڕانەبردووە دەرێت چ there subject مان بەکارینە be یەکەمان کردە was لۆ چکەوە تاکە to مانی ناخوارێ و much noise ە کەتە مابەینی to ی گەورە و to ی گچکە و sleep ەکەش چاوگە وەکی خۆی دەنووسینەوە ئەوە بە نسبەت too to لە enough to ی ئەمە گۆتمان ئاگەدار بن لە enough to ناو دەکەویتە مابەینی enough لەگەر to ی بەڵام لە ئەگەر adjective بوو دەکەویتە پێش enough to ی ئاگەداری وەی بن و لە دیسان باسمان کرد و گۆتمان enough to دەبی not ی تێدا باشە یان دەڵێین wasn't یان دەڵێین weren't یان isn't یان aren't ئەوە لە حالەتی ڕابردوو ڕانەبردوو تاکو کۆیەکەش تازە باسمان کرد گۆتمان many لەگەر few لۆ ژمێردراوە much و little یش نەژمێردراویە هەندێک ناومان باس کردیە بە عام وی بزانی ئەو ناوانە چییە یعنی لەگەر adjective ی وی جیاواز کەیەوە مەسەلەن time کات hour سعات energy وزە money پارە book کتاب، paper، یەعنی کاغەز و وەرەقە، police، player، ئەوانە هەموو ناون و جگە لە ناوی دیکەش هەر ناوێکی دیکە هات دەبی مابەینی enough لەگەر to ئەگەر دیتت ناو کەتە پێش enough to ی بزانە هەڵەیە. نموونەیەکمان دایە دەڵێن چ there گۆتمان there یش is are was were ی وەردەگری زیاتر نا کەواتە دەرێن چ there hours چییە کۆیە مادەم کۆیە چی لەگەر بەکاردێن دەرێن there ئا دەڵێن چ there aren't hours in the day کەواتە ئێستاوە دەڵێ کام لەوانە وەڵامەکەی ئەوەی ڕاستە A و B و C و D یە ئێستا لە بەرەی hours کۆیەوە is ی بەکارینە کەواتە وەڵامە غەڵەتە There aren't hours in the day enough to دیسان aren't ەکە تەواوە not یشی پێ کردی بەڵام hours کۆیە یعنی noun ە noun ەکەش دەکەویتە مابینی enough و to ی کەواتە لەوێ لە پێشی دانایە ئەوەش وەڵامە هەڵەیە There aren't enough hours in the day to revise ئەوە کێشەمان نییە ئەوە دەرێ there wasn't لەبەرەوەی was تاکە hours کۆیە کەواتەوەش بێکەوە نابن ئەوەش وەڵامە هەڵەیە کەواتە وەڵامە ڕاستەکەمان C یە کومان زانی دەڵێ مامۆستا there are ی وەرگرت not یشی پێوەیە enough hours in the day noun ە کەتە مابینی enough و to ی و چاوگیشی لە دوو هاتێ کەواتە وەڵامە ڕاستەکەمان چییە وەڵامە ڕاستەکەمان پرسیاری دیکەمان هەیە مەسەن دەێت چێ big cities are blank for new coming people باشە ئێستاوە are هەیە. دەکرێ لێرانە بە too to بەکاربینین و دەشکرێ بە enough to بەکاربینین حەسەب پرسیارەکەیە جاری وایە not ەکە دێختە ناو هەڵبژاردنی مەسەن دەێچێ big cities are not enough difficult ئێستا ئەو difficult ە چییە؟ difficult یعنی زەحمەت ئەمە گۆتمان لە adjective دەکەویتە پێش enough to ناکەویتە ناوەندێک کەواتە وەڵامەکە هەڵەیە ئەی ئەوجارەی لەبەر ئەوەی big cities are ی وەرگرتی لە دوو are ی نابی دیسان have بێ بەخۆی لەگەر وانە یان ئەوەتا دەبی verb ی is am are was were بێ یان have و has و had بێ یان do does و did ئەوان لە پێش بێ ئەوە دوو modal verb ی بێکەوەی ناکەوەتە ئەوەش هەڵەیە ئەوجار دینە سەر ئەوی دیکە دەرێت too difficult ئەعتیادیە ناو بیانە adjective ی لە مابەینی too to ەکەی ڕاستە بەڵام لە دوو to ی چاوگ دەی بەڵام لێرە چاوگ نەهاتی کەواتە ئەوەش هەڵەیە ئەوجارەی D لۆ ڕاستە دەڵێن too difficult adjective ە to ی گچکات و چاوگیشی لە دوهات کەواتە وەڵامە ڕاستەکەمان D یە پرسیارش کەشمان لە 2015 هات بۆ دەڵێ find the right one out وەڵامی ڕاست هەڵبژێرە باشە دیارە وەڵامەکان هەڵەنە وەڵامی ڕاستەکەی هەڵبژێری درێ چێ It was too late to start the work ئەوە یەکیان B It isn't time ها ئێستا تەماشا بکەین It isn't تەواوە بەڵام time ەکە ناونە ناونیش دەبکەوێتە چێن دەرێ مابینی enough و to ی کەواتە ئەوەش هەڵەیە There doesn't تازە باسمان گوتمان لەگەر there ی ئیلا is are was were بەکاردێ do does بەکار نایە کەواتە ئەوەش هەڵەیە It will be too late to started ئێستا ئەوەش تەواوە it will be too late to بەڵام لە دوای ئەو تۆ بی چاوگ بێ ئەوە ڕابردووە کاتێک کەواتە ئەوەش هەڵەیە کەواتە وەڵامە ڕاستەکەمان چییە وەڵامە ڕاستەکەمان A یە دەڵێ it was too late to لە مابەینی to adjective ەکە هاتیە و لە دوای to یش چ هاتیە چاوگێک هاتیە وەڵامە ڕاستەکەمان هیچ عەیبی نییە کەواتە A وەڵامی ڕاستە. ئەوجارە پرسیاری سێمیش با حل بکەین لە هەر لەمان نمونەی زیاتر my room wasn't مادەم not ی تێدایە wasn't ە کەواتە نای بە too to حل بکەین دەی بچ حل بکرێ بە enough to حل بکرێ کەواتە لێرانە ئەوە to ی تێدایە too to ئەوە هەڵەیە دواتر لە was و have گۆتمان یان دەبی verb have یان verb be بی بێکەوە هەردووک نابین دوومانەوە ئێستا دەرێ enough warm لەگەر warm enough لەبەرەوەی warm adjective ە adjective یش ناکەویتە ناوەندێ ئەدی چی دەبی لە پێشەوە بی دەرێن چێ my room wasn't warm enough to کەواتە وەڵامەکەمان D یە لۆ چکە warm ەکە adjective ە adjective ی دەکەویتە پێش enough to ی بەڵام ئەگەر ناو بایە دەکەواتە مابینی enough و to ی کەواتە ئەوەش هەڵەیە پرسیارێکمان هەیە دەڵێن we blank leave the airport tomorrow باسی tomorrow شی کردیە مادەم tomorrow ی کردیە دەبی ڕستەکە will ی تێداوی ئێستا ئەوە چی بەکارینایە دەێ they were not were لەگەر future ی بەکار نایە دوو be یەکەش are ی بەکارینایە ئەوەش هەر ڕانەبردووە لەبەرەوەی tomorrow تێدامە لە دەسەکانی ڕابردوو باسمان کرد گوتمان هەر کاتێک next و tomorrow ئەوانە تێدا بوو ڕستەکە دەبی future بی کەواتە دەرێ چێ will not will not ئەو جارێ دەرێ چێ ready enough ئەوەش دەرێ ready enough to ها ئێستا چی بەکارهینایە بەخۆی دەرێ the we will not enough ready adjective ە کەتیتە ناوەندێک کەواتە دەبی بکەویتە پێشەوەی کەواتە وەڵامەکە هەڵەیە دەبی ئێستا ئەگەر noun بایە تەواو بوو بەڵام لەبەرەوەی ready adjective ە دەبی بکەویتە پێشی enough to ئەوش غەڵەتە کەواتە وەڵامە ڕاستەکەمان D یە دەڵێن چێ we will not ready enough to leave this airport بابە ئەوە بە نسبەت ئەگەر هاتوو verb be مان هەبوو is am are was were و یان will مان هەبوو بەو شێوازەی حەلەکرێ ئەو جارێ ئەگەر verb have مان هەبوو لە جیاتی will و لە جیاتی verb be ئەگە verb have مان هەبوو ئەمە لە دەرسەکانی ڕابردووش باسمان کرد گۆتمان verb have کاتێک دەتوانین برین haven't hasn't hadn't ئەگەر هاتوو verb PP مان هەبوو بەڵام ئەگەر verb PP مان هەبوو ناوی برین haven't hasn't hadn't لە tag question شەرحمان کردەوە گۆتمان دەیبرێن چێ دەبرین don't have doesn't have لەگەر didn't have ئەگەر کۆ بوو don't have ئەگەر تاک بوو doesn't have ئەگەر ڕابردوش بوو didn't have لۆ باسی not ی ئەەکەین دەرنی haven't hasn't چکە باسی enough to ی ئەەکەین enough to ەکەش گوتمان دەبی نەرێوی کەواتە ئێستا لێرانە باسەکەین دەڵێن لە حالەتێک دەرین haven't و hasn't و hadn't. haven't بەکار دەین لەگەر hasn't لەگەر hadn't ئەگەر verb PP مان هەبوو بەڵام ئەگەر verb PP نەبوو ئاگدار بن دەبری don't have doesn't have didn't have ئەو have ە ئەگەر کرابووە has و had غەڵەتە چونکە لە ڕانەبردووی کۆ don't have ە لە ڕانەبردووی تاک doesn't have ە ئەگەر ڕابردووش بوو didn't have ە دیسان گۆتمان enough دێ ناویش دەکەویتە مابەینی enough و to ی ئەوجا چشیان لە دوێ base یان لە دوێ کەواتە ڕستەکە یاساکە هەموو چیەکە تەنها ئەو گۆتی haven't hasn't hadn't ئەوش دەری don't have doesn't have didn't have نمونە دەینەوە زیاتر وەبی پرسیارەکان تێبگەین لەسەر یاساکەی تەطبیقی بکەین بۆ نمونە یەکەم دەڵێت چێ find the right one وەڵامی ڕاست هەڵبژێرە we don't have players players لەبەر ئەوەی ناوە مادەم ناوە دەی بکەوتە مابینی enough و to ی کەواتە ئەوە هەڵەیە we haven't enough we haven't تەواوە بەس لێرە verb PP نهاتیە تازەمە گۆتمان ئیلا دەبی verb PP هەبی ئەوجا دەتوانین برین haven't hasn't hadn't ئەوی دیکە ماوە دەرێ we don't have enough to players players ەکە کە دوای to ی دیسا ئەمە گۆتمان دەبی players ەکە بکەوتە مابینی enough و to ی کەواتە ئەوەش هەڵەیە C وەڵامە دروستەکە D یە بزانین چۆن D یە دەرێ we don't have enough players to play کەواتە don't have ی تێدایە enough هات players noun ە کەتە مابینی enough و to ی چاوگیشی لە دوات کەواتە وەڵامە ڕاستەکەمان D یە number two دەڵێ why didn't you study for your exam blank to read کەواتە did هاتیە ڕابردووە دەبی ئێستا وەڵامەکەی ڕابردوو تێدابی دەرێ ئەوە چی گۆتیە haven't ڕانەبردووە ئەوە ڕابردووە don't ڕانەبردووە ئەوش ڕابردووە ئێستا ئەوە ماوە haven't دیسان ڕانەبردووە کەوا دەێت چێ hadn't ی بەکارهینا شێوازی سێم هات enough یشی تێدایە time ەکەش noun ە کەتە مابینی enough و to ی کەواتە وەڵامە ڕاستەکەمان D یە Find the right one out ئەوەش وەڵامی ڕاست هەڵبژێرە There doesn't تازە باسمان گوتمان لەگەر there ی is و are و was were بەکاردێ do does و did بەکار نایە ئەوە یەک غەڵەتە دەرێن we haven't haven't تەواوە بەڵام verb PP ناتیە کەینێ verb PP هات ئەو جا دەتوانین برین haven't hasn't hadn't ئەگەرنا ناتوانین ئەوەش کەواتە C یەکەش هەڵەیە ئەو جار دەرێن چێ we haven't got enough time to do that we کۆیە haven't ی وەرگرت verb PP ش هەیە تەواوە time ەکەش noun ە کەتە مابەین enough و to ی چاوگیشی لە دواتی هیچ عیبێکی نییە کەواتە وەڵامە ڕاستەکە ئەوەیە با بزانین ئەوە لۆ غەڵەتە there is time time ەکە لەبەرەوەی ناوە دەی بکەوێتە مابەینی enough و to ی لۆیە ئەوەش غەڵەتە پرسیارێکی کەشمان هەیە دەرێ my friends are not مادەم not ی تێدایە کەواتە بە too to نابی حەلکەین ئەی بە چ حەلەکەین بە enough to کەواتە لە ئێستا ڕا ئەو too تەمان حەزف کرد ئەوە نەبوو دواتر باسمان کرد گوتمان هەر کاتێک ناو بوو دەکەوتە مابینی enough to ی بەڵام ئەگەر enough و to ی بەڵام ئەگەر adjective بوو دەکەوتە پێش enough to ی ئاگدار بن ئێستا دەڵێ چێ؟ دەڵێ my friends are not enough intelligent لەبەرەوەی intelligent چییە؟ adjective ە adjective یش دەبی بکەوێتە پێش enough to ی کەواتە ئەوە هەڵەیە ئەوە شتوی بەکار هات ئەو جارەی چ بەکارهاتی دیسان clever clever adjective ە یعنی زیرەک adjective یش دەبی بکەوێتە پێش enough to ی کەواتە ئەوەش هەڵەیە وەڵامە ڕاستەکەمان intelligent adjective ە کەتە پێش enough to ی کەواتە وەڵامە ڕاستەکەمان چییە وەڵامە ڕاستەکەمان C یە ئەوەش بە نسبەت haven't hasn't hadn't یان don't have doesn't have didn't have چۆنیەتی بەکارهێنانی ئەو جای ڕستەمان هەیە چۆنیەتی گۆڕینی ئەگەر ئیمتحانمان هاتەوە too to بگۆڕین لۆ enough to یان enough to بگۆڕین لۆ too to ئەمە لە یەکەم شت باسمان کرد گوتم too to not ی تێدا نییە بەڵام enough to not ی تێدایە کەواتە دەبی ئاگاداری وەی بین یعنی ئەگە ئەومان گۆڕی لۆ ئەوەی دەبی not لۆ enough to زیاد کەین ئەگە enough to مان زیاد کرد لۆ too to ی گۆڕیمان دەبی not ەکەی لا ببەین ئەوە یەک دوو گوتمان adjective لە هەردوو حالەتان adjective لە too to ی لە ناوەندەیە بەڵام لە enough to ی دەکەویتە پێش enough to ی لە too to ی لە ناوەندەیە بەڵام لە enough to ی دەکەویتە پێشی و حالەتی سێیەم ئەو وشەی کە لە too to بەکارهاتیە و adjective ەی لە too to ی بەکارهاتیان لە enough to ی بەکارهاتیە نابێ هەمان وشەی بنووسینەوە ئەدەی چ بکەین عکسەکەی بنووسینەوە بۆ نمونە ئەگەر نووسرا بوو tall ئەتو دەبی وەڵامەکەی short ی تێدابی ئەگە happy بوو ئەوە sad ە ئەگە strong بوو ئەوە weak ە ئەگە expensive بوو ئەو دەبی cheap بی کەواتە نابی هەمان وشەی بنووسین دەبی عکسەکەی بنووسین و تاوەکو بتوانین بگۆڕین too to لۆ enough to ی ئەوە نووسیمانە گۆڕینی گۆڕینی too to بۆ enough to ئەها تازە باسمان کرد لە کاتی گۆڕین too to بۆ enough to دەبێ not بۆ enough to زیاد بکەین و پێ. ئەمەشی دروستە. ئا گۆتمان هەندەک ئەومان دایە happy sad strong weak expensive cheap young old قسەکان زۆرن بەڵام ئەتولەوەی بزان نابی هەمان شت بەکار هایبتەوە. پرسیارێکمان هەیە بۆ نمونە دەڵێن دانا is too young to go to college ئێستا گەر بیگۆڕین بیکەینە enough to change into enough to بیکەینە enough to بەخۆی گۆتمان دانا کەوچ خۆ دەنووسیەوە is لێرە لە too to ی کە دەیگۆڕین لۆ enough to دەبی not پێوە بکەین دەبیتە isn't و young ەکە دەیکەینە عەکسی عەکسی ویش چییە old ە و دەوی لە پێش چێوی لە پێش enough to بی کەواتە old enough to go to college بۆ شێوازەی دەگۆڕێ یان the computer is too expensive for me to buy دیسان ئێستا too بەکارینە expensive ەکەش کە تەناوەندەی ئەمە دەبی adjective ەکەی بینەوە پێش enough to ی ئێستا دەێت the computer isn't is ەکەمان کردە چێ isn't یەڵا عەکسی expensive ی چیە cheap ە وە cheap ەکەش لە پێش چێ دانێین لە پێش enough for me to buy ەکەش وچ خۆ دەنووسیوە و پرسیارێکی دیکەمان هەیە پرسیاری وزاری لە امتحانی هات بووە دەێت the inn is too dangerous for them to stay میوانخانەکە زۆر ترسناکە کەوا بتوان تێدا بمینەوە express the same meaning ئەگەر بمانەوێ هەمان مانا هەمان مانای وانە بگەینی کام لەم ڕستانە هەمان مایە دەڵێ چێ the inn is not safety safety بە خۆی لێرە چیە noun ە ئەمە گۆتمان باسی adjective مان کردیە ئەوەش noun ە noun دەی بکەویتە مابینی enough و to ی ئەوەش کە تە پێشی کەواتە وەڵامە هەڵەیە و عکسی dangerous ی چێ safe ە The inn is not enough safe ئەو جار دیسان کردی to adjective بەڵام adjective ەکەی لە پێش enough to دا ئەو جارێ بە عکسی وەی کەواتە ئەوەش هەڵەیە D یەکە دەڵێت چ The inn doesn't کەواتە doesn't یش وەرناگری لۆ وەرناگری چو گۆتمان باسی is ی کردیە پرسیارەکە ئەمە لێرە کردمان doesn't کەواتە وەڵامە D یەکەش غەڵەتە وەڵامە ڕاستەکەمان چییە وەڵامە ڕاستەکەمان C یە دەلێ The inn is not تێ وەری گرت وە safe ەکە adjective ەکەتە پێش enough to ی for them to stay کەش وەڵامە ڕاستەکەیە ئەوە بابەتی too to enough to تەواو بوو لە دەرسی داهاتوو ان شاء اللە باسی unit ی سێیەم ئەکەن لەگەڵمان بن تا وانەیەکی تر بەخواتان دەسپێرم خواتان لەگەڵ.